لە ماوەی ساڵی 2022 لە سنووری ئیدارەی سۆران 87 ڕووداوی ئاگرکەوتنەوە لە ماڵی هاوڵاتیان تۆمارکراون. بەرگری شارستانی سۆرانیش هۆکاری ڕووداوەکان دەگەڕێنێتەوە بۆ شۆرتی کارەبا و بتڵی غاز، کە لە یەکێک لە ڕووداوەکانیش دوو مناڵ بوونەتە قوربانی. هاوکات 50 ئۆتۆمبێلیش سووتاون کە هۆکارەکەیان شۆرتی کارەبایی و بزوێنەری ئۆتۆمبێل و fuel pump بوونە. لە ساڵی ماوەی ساڵی 2022 کۆی گشتی ئەو ڕووداوانەی کە لە ماڵان تۆمار کراوە، بەداخەوە 87 ماڵ دیارە دووچاری سووتان هاتوون لە ماوەی ساڵی 2022، هۆکارەکەشی زیاتر بەهۆی شۆرتی کارەبا و بوتڵی غازەوە بووینە. بەداخەوە لە کۆی ئەو ڕووداوانە لە یەکێک لە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە دوو منداڵ بوون لە قەزای سۆران بەهۆی سووتانەوە گیانیان لەدەستدا. شۆرتی کارەبا هۆکاری سەرەکی بووە بۆ ڕووداوی سووتانی ماڵان لە سۆران، شارەزایانی ئەو بوارە هۆکارەکەی بۆ خراپی کوالێتی وایەرەکان و نەکوژاندنەوەی سۆپای کارەبا و بوونی دوو کارەبایی مۆلیدە و نیشتیمانی دەگەڕێننەوە. هۆکاری ئەو ئاگرکەوتنەوانەی کە بە کارەبا ڕووەدا، یەکەم هۆکارەکەی وایاری خراپە، وایاری سینی بەکاردێت کە مادەی سفر و مادەی سفری کمە و فافۆنی زیاترە، بەو هۆیەوە گەرمەبی. و یەکێک لە هۆکارەکانی دیکەی کە ئاگر ڕووەدا لە ماڵان کارەبای سۆبەی کارەباییە، و چونکە لە هەرێمی کوردستان دوو کارەبایە، کارەبای مۆلدی، کارەبای ڕیسی، بەو هەیەوە زۆر جار تێکەڵەکەن کە بەهۆی تێکەڵبوونیشەوە بەهۆی ئەبیتە هۆی ڕوودانی ئاگر. کە بە ئەگەر بتلی ئاگرکوژێنەوەت لە ماڵ هەبیتن. شارەزایەکی بواری ئاگرکوژێنەوەش ڕێنمایی هاوڵاتیان دەکات، بۆ کۆنترۆڵکردنی ئاگر پێویستە هەموو هاوڵاتییەک لە ماڵەوە ئاگرکوژێنەوەیان هەبێت. هەموو هاوڵاتییەک پێویستە بتلی ئاگرکوژێنەوەی لە ماڵی هەبیتن، چونکە ئاگر دیار نییە کەی ئەبیتن، لەحزەیە. یعنی پێویستە نانی شەوت کو پێویستە لە ماڵێ دەبی ئی و هەش بتلی ئاگرکوژێنەوەت پێویست بیتن لە ماڵ. کەمکردنەوەی ڕووداوەکانی ئاگرکەوتنەوە پێویستیان بە هۆشیاری و خۆپارێزییە، پێویستە کلتوری خۆپاراستن لەنێو هاوڵاتیاندا بڵاوبکرێتەوە، هەروەها دوورکەوتنەوە لە بەکارهێنانی ئامێر و کەلوپەلی کوالێتی نزم. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.